گەندەڵی دارایی سەرتاپای ڕژیمی داگرتووە. ڕۆژی دووشەممەی ئەم هەفتەیە ئیسحاق جەهانگیری جێگری یەکەمی سەرۆکۆمار لە مەراسمێکی فەرمایشی پەیوەندیدار بە بەسیجی دانیشتووی لە تاران ڕایگەیاند گەندەڵی دارایی وەک خۆرە کەوتووەتە گیانی نزام. هەمووان دەبینن کە کەسێک 9000 ملیارد تمەن لە پارەی ئەم خەڵکە دەدزێت و دەیخاتە گیرفانیەوە. ئەم قسانە لە حاڵێکدا دەکرێن کە ڕۆژی چوارشەممە غوڵام حوسێن موحسینی یێژەیی وتەبێژی دەزگای قەزای ڕژیم و لە مەنسوبانی نزیکی خامنەیی بۆ ئەوەی کە لە باڵی بەرامبەر دوانەکەوێ وتی کە لە ئیختلاسی 3000 ملیارد تمەنەکەدا زیاتر لە 200 کەس لە مدیرانی باڵای بانکەکان، کەسانێک لە ناوەندی سەرۆکۆماری، ژمارەیەك لە نوێنەرانی مەجلس و هەندێک لەو کەسانەی کە لە پێشتردا لە پۆستە باڵەکانی قوای قەزاییشدا بوون تێوەگلاون. ئەوە یەکەم جار نییە کە پەروەندەی گەندەڵی ماڵی لە کۆماری ئیسلامی ئێراندا یەک لە دوای یەک لە ڕاگەیەنەرەکاندا باس دەکرێن، بەڵام دوای ماوەیەك دەخرێنە لاوە و فەرامۆش دەکرێن. کەس نازانێت پەروەندەی شەهرام جەزائیری بەکوێ گەیشت و بابەك زەنجانی کە لە سیما ئاشکرابووەکانی گەندەڵیەکی بێوێنەی نێونەتەوەیی بوو لە ئێران و تورکیا لە کام مەرجەعدا بەدواداچوونیان بۆ دەکرێت. داستانی دیارە ملیۆنیەکانی سەعید مورتەزەوی لە سازمانی تامینی ئیجتیماعیدا کە لەلایەن خودی کاربەدەستانی ڕژیمەوە و لە ئاکامی ناکۆکی نێوان باڵەکاندا ئاشکرا بوو بەکوێ گەیشت. پەروەندەی قەپکەی محەممەد ڕەزا ڕەحیمی کە تەپڵی ڕسواییە ماڵیەکەی لە هەموو شوێنێک لێدرا چی بەسەر هات؟ بابەتەکە ڕوون و ئاشکرایە. پەروەندەی گەندەڵیە ماڵیەکان کە هەرجار ناجارێک لەلایەن یەکێک لە باندە مافیاییەکانی نێوخۆی ڕژیمەوە لە دژی باندی ڕەقیب ئاشکرا دەکرێن، لەوێوە بە ئاسانی لەبیر دەکرێن کە ئەم باندانە لە باڵاترین ئاستی ڕژیمدا پێک دەگەنەوە و دەردەکەوێ کە پێ زۆربەی سەران و مۆرە باڵەکانی ڕژیمی تێداگیرە. لەم ڕووەوە مەسەلەکە دیزە بە دەرخونە دەکرێت. بەڵام ئاستی دزی و گەندەڵی دارایی نێوخۆی ڕژیمی ئیسلامی نە سنوورێکی هەیە و نە بە تەنیا تایبەت بە مەیدانێکە. حاڵەتەکانی گەندەڵی ماڵی لە نێوخۆی دەزگای حکوومەتیدا بە ڕادەیەک زۆر وبەرینە کە بۆ شاردنەوە نابێت. گەندەڵی بە شێوەیەک بە هەناوی ئەم ڕژیمەدا ڕۆچووە کە لە ئەمڕۆدا ئاشکرابوونی چەند گۆشەیەکی حەساسیەتێک هەڵناخرێنێ و هەمووان وەک بابەتێکی ئاسایی و ڕۆژانە چاوی لێ دەکەن. لە ناوەندە قەزاییەکانی ڕژیمدا گەلێک پەروەندەی گەورەی زەمینخۆری، هێرش بۆ سەر سەرچاوەی سروشتی، ئیختلاسی بانکی، ئەرزی، نەوتی و هیتر هەیە. ئاستی دزیەکان بە ڕادەیەک زۆر بووە کە تەنانەت بە وتەی خودی نوێنەرانی مەجلیسی ئیسلامی ڕژیمیش دەرفەتێک نییە بۆ پێڕاگەیشتنیان. تەپڵی ڕسوایی گەندەڵی ماڵی لە کۆماری ئیسلامیدا وەها دەنگی داوەتەوە کە تەنانەت دامەزراوە نێونەتەوەییەکانیش کۆماری ئیسلامیان وەک نمونەی گەندەڵترین حکوومەتەکان لە سەرووی لیستەکانی خۆیان دەداناوە. سازمانی ڕوونکردنەوەی نێونەتەوەیی کە ئامانجی خۆی خەبات لە دژی گەندەڵی لە ناوەندە دەوڵەتیەکانی وڵاتانی دنیادا دیاری کردووە و ڕاپۆرتەکانی لەسەر بنەمای هەڵسەنگاندنی گەندەڵی دەوڵەتی لە بواری ئیختلاس، ڕشوە وەرگرتن، گەندەڵی دارایی لە نێو سیاسەتمەدارەکان و کاربدەستانی دەوڵەتی و هیتردا ئامادە دەکات، ڕژیمی کۆماری ئیسلامی وەک یەکێک لە گەندەڵترین وڵاتانی دنیادا ڕاگەیاندووە و لە پلەبەندی جیهانیدا لە نێو 180 وڵاتی دنیادا پلەی 168 بۆ داناوە. بەڵام ڕاستیەکە ئەوەیە کە باڵەکانی ڕژیم کە بەم شێوەیە بە ئاشکرایی یەکتری بێئەتبار دەکەن یەکێک لە نیشانەکانی بۆنبەستێکە کە کۆماری ئیسلامی تێکەوتووە و هیچ کام لە باڵەکانیش ڕێگاچارەیەکیان بۆ دەربازبوون لێ نییە. لە ڕاستیدا ئەمە ترس و وەحشەتە لە هەڵچوونی قین و تووڕەی خەڵکی وەگیان هاتوو کە کاری باڵە جۆراجۆرەکانی گەیاندووەتە ئاستێک پەتەی یەکتری بخەنە سەر ئاو و هەر جارە و گۆشەیەک لەو گەندەڵیەی سەرچاپەی داگرتوون ئاشکرا بکەن. بەڵام کرێکاران و خەڵکی ئازادی خواز لە ئێران هەستیارتر لەوەن کە بەم جۆرە سەحنەسازیانەی کە نیشانەی داماوی ڕژیمن هیوادار بن. ئەگەرچی چۆنبوونەوەی ناکۆکی دەرونی سەرچاپای ڕژیمی لە بەرامبەر خەڵکی تێکۆشەردا خستووەتە پێگەیەکی لاواسترەوە و هاوسەنگی هێزێکی لەبارتر بە قازانجی بەرەی خەڵکی چەوساوە و زۆر لێکراو بەدیدێنێ، بەڵام ئاشکرایە کە ئەم ڕژیمە تەنیا لە ئاکامی ئەم ناکۆکیانەدا لەخۆوە لە سەحنەی کۆمەڵگای ئێران پاک نابێتەوە.
کارێکی ئاوا گەورە تەنیا لە توانایی جەماوەری کرێکاران و خەڵکێکدایە کە عەزمی خۆیان بۆ بنیاتنانی دنیایەکی باشتر لەسەر وێرانەکانی ڕژیمی ئیسلامی جەزم کردبێت. کۆماری ئیسلامی کەوتووەتە سەر بەرەوژێرکەیەکەوە کە کۆتاییەکەی لەدەستدانی توانایی حکوومەت کردنە. ئەو قەیرانە ئابووری، سیاسی و کۆمەڵایەتیانەی بەرۆکی ڕژیمیان گرتووە قوڵتر بوونەتەوە و ئاسۆیەکیشی بۆ باشتر بوون نییە. کرێکاران کە شوشەی تەمەنی ڕژیمیان لەدەستدایە بۆ دابینکردنی ژیانێکی شایستەی ئینسان بۆ دفاع لە ئازادی و کەرامەتی ئینسانی خۆیان ڕێگایەکیان بێجگە لە ڕووخاندنی ئەم ڕژیمە نییە و لەم ڕێگایەشدا پێویستە کە هەموو بێبەشان و چەوساوانی ئەم کۆمەڵگایە کە ئاواتەخوازی ڕووخانی ئەم ڕژیمەن بێنە ڕیزی خۆیانەوە. هەر ساتێک لە درێژبوونەوەی تەمەنی ئەم کانگای گەندەڵی و ئەستەبدادە بە واتای ڕەنج و ئازار و فەنابوونی زیاتری ئینسانەکانە.